وزیری تەندروستی حکومەتی هەرێمی کوردستان بە یاوەری وەفدێک سەردانی دەڤەری ڕاپەڕینی کردو لە کەموکوڕی و پێداویستی نەخۆشخانەکانی ناوچەکەی کۆڵیەوە. هاوکات لە نەخۆشخانەی گشتی چوار قوڕنەش هۆڵی نەشتەرگەری کردەوە. دکتۆر ڕێکەوت حەمە ڕەشید، وەزیری تەندروستی حکومەتی هەرێمی کوردستان بە یاوەری بەڕوبەری گشتی تەندروستی سلێمانی و سەرۆکی دەزگای تەندروستی پێشمەرگا سەردانی دەڤەری ڕاپەڕینی کردو لە دەستپێکی سەردانەکەشیدا وەزیری تەندروستی هۆڵی نەشتەرگەری گشتی لە نەخۆشخانەی گشتی چوار قوڕنە کردەوە. چوار هۆڵی نەشتەرگەریمان کردەوە بۆ خەڵکی ئەم دەڤەرە. دیارە ئەو هۆڵە نەشتەرگەریانی ڕانیە ئیساز نۆژەنەک بێتەوە، بۆیە ئەمە هۆڵانە دەخرێتە ئیش و دواتریش هەر بەردەوام دەبێت لە ئیشکردن. بۆیە من سوپاسی تاکتۆر هیوا و سوپاسی ئەو ستافا کەم کە سەرڕای ئەو قەیرانە داراییە و سەرڕای کێشە و کەم کوڕەکان بەڵام توانیوانە خزمەت گوزاری تەندروستی بەردەوام بێ. و ئێمە کە وەک تیمێک هاتووین وەکو بەڕێ وەکو وەزارەتی تەندروستی و وەکو بەڕێوەبەرایەتی تەندروستی سلێمانی و دەستگای تەندروستی پێشمەرگا هاتووین بۆ ئەوەی بزانین بۆ ئەم دەڤەرە چیمان پێکرێ و هەمومان یارمەتی ئەم سێکتەری تەندروستی بین لەم دەڤەرە بۆ ئەوەی خزمەتگوزاری تەندروستی پێشکەش بکەین. سەبارەت بە دواکەوتنی پرۆژەکانی تایبەت بە کەرتی تەندروستی و لە نێویشیاندا نەخۆشخانەی 291 قەرەوێڵیەکەی ڕانیا، وەزیری تەندروستی هۆکاری تەواونەکردنی پرۆژەکەی بۆ قەیرانی دارایی گەڕاندەوە و وەک یەکێک لە پرۆژە هەرە لە پێشینەکانی حکومەتی زانی. ئەوەی 290 قەرەوێڵەکە پەیوەندی بە وەزاری تەندروستیەوە نییە، ئەوە پرۆژەکان هەمووی وەستاون. بەڵام بە ئێمەیان ووت قایمێکمان بۆ بکەن ئەولەویاتی خۆتان. یەکەم ئەولەویات ئێمە قسەخانەی 290 قەرەوێڵی ڕانیمان نووسیوە، چونکە پێمان وایە پرۆژەیەکی ستراتیجیە و پێشمان وایە کە ئەگەر پارە هەبێ بۆ ئەوە بکرێت. هەر لە درێژەی سەردانەکەیدا وەزیری تەندروستی وەفدا یاوەرەکەی سەردانی هەرێک لە نەخۆشخانەی شەید ئەحمەد ئیسماعیل و بەڕوبەرەتی گشتی تەندروستی ڕاپەڕینی کردو لە کەموکوڕی نەخۆشخانەکانی کۆڵیەوە. ئادەم ئەودەل، کەناڵی ئاسمانی کەرکووک، ڕانیە.